لە هێرشە درۆنی و مووشەکیەکانی ڕژێمی ئێران بۆ سەر هەرێمی کوردستان تا ئێستا 20 کەس گیانی لەدەستداوە و 123 کەسیش بریندار بوونە. سەدان هاوڵاتیش زیانی مادی بەر ماڵ و شوێنی کار و ئۆتۆمبیلەکانیان کەوتووە، لە کاتێکدا ئێران و گرووپە هاوپەیمانەکانی هێرش دەکەنە سەر هەرێمی کوردستان و ناوچەی سیڤیل و هێزی پێشمەرگە دەکەنە ئامانج. بەڵام بەشێک لە هاوڵاتیان هاوسۆزی و پاڵپشتی ڕژێمی ئێرانن، بۆ ئەو پاڵپشتیکردنەش بیانووی جیاواز دەهێننەوە، ئەمە لە نێو سۆشیال میدیا بە ڕوونی دەبینرێ. دیارە چەند ڕەهەندی هەیە، بەڵام بە تێگەیشتنی من ئەگەر من لەسەر یەک ڕەهەند قسە بکەم، ڕەنگە ڕەهەندێکی ئایینی هەبێ. کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی موسوڵمانە و هەمیشە تێگەیشتنی ئایین بۆ کێشە سیاسییەکان، ڕوانینی ئایینی بۆ پرسە سیاسیەکان، بۆ پرسەکانی پێکدادان، بۆ شەڕەکان کاریگەری هەیە بەسەر تێگەیشتنی خەڵک لە کۆی پرسەکە. ئەوانەی چاودێری دۆخەکە دەکەن پێیان وایە کاریگەری ڕژێمی ئێران لەسەر ڕای گشتی هەرێمی کوردستان دەیان ساڵە لە ڕێگەی کلتور و میدیا و هونەر و چەندین بواری دیکەوە کاری لەسەر دەکرێت. شکاندنی هەستی ناسیۆنالیزمی کوردیش ڕێگە خۆشکەر بووە بۆ ئەو هاوسۆزییە بەرامبەر بە ڕژێمی ئێران. ئێران ساڵانێکی زۆرە پرۆژەی گەورەی میدیایی و ڕاگەیاندنی هەیە لە کوردستان لە باشووری کوردستانە کە بیهەوێت بەو جۆرە پیشان بات کە هەژمونی خۆی هەیە لە لێرە لە باشووری کوردستان بۆ نمونە ئەو دیدگا ناسیۆنالیزمە ئێرانیە کە باز لە ئێرانی گەورەی کەلتوری دەکات کە ئەیهەوێت کە لەو ڕێگەیەوە لە ڕێگەی سوسیال میدیاوە لە ڕێگەی مۆسیقاوە لە ڕێگەی سینەماوە فیلمەوە تەنانەت لە ناسیۆنالیزمی کوردیش بدات. مامۆستایانی ئایینی هیچ بیانۆیەک نابیننەوە بۆ ئەو هاوسۆزییە، دەڵێن ئەگەر بابەتەکە گرێ بدرێت بە ئایینەوە ئەوە هیچ نەتەوەیەک هێندەی کورد پابەندی ڕێسا و یاساکانی ئیسلام نییە، بۆیە دەبوو ڕژێمی ئێرانیش ئەوەی لەبەر چاو بگرتایە. بوونی هاوسۆزی بۆ لایەنی هێرشکار من پێم سەیرە یانی چۆن دەبێت تۆ یانی خەڵکانێک لە وڵاتی تۆ بدەن لە کەس و کاری تۆ بدەن لە هاوڵاتی تۆ بدەن تۆ هاوسۆزیت بەرامبەریان هەبێ ئەمە ئەگەر بە ناوی ئاینەوە دەکرێ بڵین ئەم شەڕەی کە لە ناوچەکەدا هەیە شەڕێکی ئاینە لە نێوان ئەمە دوورە لە ڕاستیەوە ئەم شەڕە شەڕێکی سیاسیە شەڕێکی ئەمنیە شەڕێکی بەرژەوەندیە. بەپێی دوایین داتای فەرمانگەی میدیا و زانیاری حکوومەتی هەرێمی کوردستان، 726 هاوڵاتی لە هەولێر بەهۆی هێرشەکانی ڕژێمی ئێران و گرووپە هاوپەیمانەکانی زیان بەر خانوو و شوێنی کار و ئۆتۆمبیلەکانیان کەوتووە. لە سلێمانی و هەڵەبجەش 24 هێرش کراوەتە سەر شوێنی سڤیل و دەیان هاوڵاتی زەرەرمەند بوونە. لە ئیدارەی سەربەخۆی سۆرانیش 35 هاوڵاتی بەهۆی هێرشەکانەوە زیانیان بەر کەوتووە. لە دهۆکیش 13 هێرش کراوەتە سەر کۆمپانیاکانی کەرتی تایبەت. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، هەولێر.